ئەمەساتی نخومبوونی ئەو یختەیە کە لە ڕۆژی 23 کۆتایی مانگی ساڵی 2021دا لە دەریای ئیجەدا بە 105 سەرنشینەوە نقوم بوو، بەهۆی 11 کەس جیانیان لەدەستدا. هەرچەندە یەختەکە بۆ 45 سەرنشین کراوە، بەڵام 105 کەس بە زۆر جێگەی تێدا کراوەتەوە وەک لە وێنەکەدا دەیبینن. بە دواداچوونێکی ورد، بەڵام چیرۆکێکی کورد، تراژیدیایەکی گەورە. ئەم کۆچە تراژیدیاکەی هەرەوە نییە، تۆ چەند ئەندامی خزانەکەت لەدەستدەدەی. ئەم جاریان چیرۆکەکە جیاوازە، لەگەڵ لە دەستدانی ئازیزانیاندا خێزانەکانیش لێک دەترازێن. با لە سەزاری خوانەوە چیرۆکی گیان لە دەستدانی ڕێزان و دوومناڵەکەی ببیستین و لەگەڵیشدا ناشتنی هەردووکیان لە دوو پارێزگای جیاواز. سەرەتا لە کەسوکاری ڕێزانمان پرسی چۆن بە ڕووداوەکەتان زانی؟ کە خەبەرمان زانی لە تەلەڤیزۆن زانیمان لە کەناڵەکان ڕاگەیەندرا، کە ڕاگەیەندرا ئەو وەختە زانیمان 23 مانگ کە وتیان یەختەیە نقوم بووە 105 کەسی تیا بووە، 11 کەسی تیا خنکاوە. ئەو وەختە لە ڕێی قەناتەکانەوە دەستگای لووتکەوانێ هەواڵی مردنی ئەومان پێگەیش زانیمان. چیرۆکی لێکترازانی خێزانەکە دوای گەشتنەوەی تەرمەکانیان لەسەر زاری براکەی ڕێزانەوە دەبیستین. بۆچی تەرمی ڕێزان لە سلێمانی بە خاکس پێدرا و کوڕووکچەکەشی لە دۆک؟ ئێمە ڕۆژی جومعە گەڕاین بۆ هەولێر بۆ هاتنەوەی جەنازەکان کە وتیان ڕۆژی شەمە گەڕێتەوانێ. خۆمان و خوشک و براکانمان، خزمەکانمان، خەڵۆزەکانمان لەگەڵمان هاتن بۆ هەولێر، تاوەکو ڕێزانش بەرین لە دۆک لەگەڵ بیلال و سمەیا بینێژین. بەڵام دوێنێ کە لە مەتار چەند حاڵەتێک ڕوویدا نەخوازرا و وابە باشزاندرا لەسەر مافەقەتی هەردوو بنەماڵە ڕێزان بێتەوە بۆ سلێمانی، بیلال و سمەیەش بەرنەوە بۆ دۆک. بیلالی تەمەن 18 ساڵ لە کاتی ڕووداوەکەدا لە حەسرەتی دایک و خوشکەکەی جارێکی تر خۆی هەڵدەداتە ناو ئاوەکەوە و بەڵام ئەم جاریان دەخنکێت. ئێمە کە قسەمان کردووە لەگەڵ ئەو کەسانی کە لەگەڵیانم لە ڕزگاریان بۆ لە یەختەکە، ئەم قسەیان کردووە. بەڵامە بیلال دەربازی بووە، جاری دوم خۆی هەڵداوەتە ئاوەکەوە بۆ ڕزگارکردنی دایک و خوشکەکەی، بەڵام ئەوش گیانی لەدەستداوە خنکاوە. بەپی ئامارێکی ڕێکخراوی لووتکە بۆ پەنابەران لە ساڵی 2015ەوە 53,000 کەس لە هەرێمی کوردستان کۆچیان کردووە، نزیکەی 6,000 هاوڵاتی جیانیان لەدەستدا و بە سەدان کەسی تریش بێسەر و شوێنن. بڕیار نامەخ کێنێن؟ سلێمانی.